دیمەنی پارکی بچووکە لە سەنتەری قەزای بەردەڕەش سیمای پارکێکی بێخزمەت نیشان دەدات. بەردەڕەش لە دۆخێکی خراپی خزمەت گوزاریدایە. هاوڵاتیان لە ڕێگای دەنگی بەردەڕشەوە نیگەرانەکانی خۆیان دەگەین لەلایەنی پەیوەندیدار داوا دەکەن پێویستە ئەوڕێکی جددی لێ بدرێتەوە. دەڵێم ئێرە چ خزمەت گوزاری نییە، کەس ناکوێرە ئاو نادەن ئاو هەر یعنی بوارە بە بارانی لە خۆبڕەشین ویە. هەموو دارەکان شکایە، گلۆپی هەموو شکایە، هەموو بێ سەروبەرە، هەموو بێ خزمەتە. نا بەخوای کورسیەکانی وەکو پێویست نیە سەدانیش ناوەرە چ نەکرایە لە خۆ دێنێ دانیشینە ئەوەل بڕ باش بوو زاعان هەچی خزمەتی نییە. ئەوەل گەلە جوان بوو، گەلە باش بوو، نا حکومەت پشتی دەستەگرێدا، نا عالەمەکەش احترامێت شتی باش دەزانین. یاریەکان گلۆپەکان هەموو چ بەلاینەوە بەس ئەمە هێشتا خەلکی ئەو منتەقەی نەگونجاینێ چاو لە شتێ خۆ بکەین و ئێتیمان پێ بکەین. هەمیان تێکدا نا حکومەت اهتیمامی پێکرد، نا عالەمەکەش خەلکیش بەرپرسیارە، لە خەلکیش هەمی تێکدا خەلکی چاولێ ناکە، احترام ناگری، احترامێشتی ناگری، هێشتا فێرە ئەوە نەبینات چاو لە شتێ عام بکەین. ئەمە تەقاعد لێرانە دل ئیسراحەت ناکەین، خۆش نییە، بەرێ خۆشتر بوو. کورسیەکان مشکا ئەو تەنزیماتی تێک چوویە و وەکو گەنجێکی دەوروبەری قەزای بەردەڕەش زۆر گلەیمان هەیە کەوا پارکەکە زۆر بێ خزمەتە بەڕاستی و هەروە نەک دەبلیسونەیە یاری منداڵان. ئێمە وەکو گەنجانی عەشیرەتی گۆران لە دەوروبەری قەزای بەردەڕەش ئەمە سەردانی قەزاکانی تر دەکەین بۆ ئەوەی پارکەکان و شوێنە گەشتیاریەکان، بەڵکو ئێمە پارکی بەردەڕەش یان جێی سەنتەرە و زۆر بێ خزمەتە. لە ماڵی هیچ جێمانیە تێنە پارکی شەرجەکانی خزمەتکار لێنی هەموو شکایە بژنە سە جادە سارە لێە داعم دەین بەس داوا دەکەین لە بۆمان چاکەن. دەنگی بەردەڕەش بۆ گەیاندنی گلەیی هاوڵاتیان سەردانی سەرۆکایەتی شارەوانی بەردەڕەشی کرد. لای خۆیەوە ئەندازیار سیروان حەسەن سەرۆکی شارەوانی بەردەڕەش وتی لە پلانماندایە لە ماوەیەکی نزیک زیاتر گرنگی بە پارکەکە بدرێت. ئێمە وەکو شارەوانی بەردەڕەش بە بەردەوامی کارمان لە ناو پارکی بچووک کردووە لە خاوێنکردنەوە و ڕێخستنەوەی داروبارەکانی وەروەها ئەو چەند یاری تێدایە. بەڵام کێشەی ئەساسی لە پارکی بچووک هاوڵاتیان هاوکار نینە لەگەڵمان بەجددی لە بۆ ڕاگررتنی پاک و خاوێنی ناو پارک، هەروها بەس لە داهاتوێکی نزیک ئینشاءڵڵا لە بەرنامەمانە زیاتر خزمەتی و پارکە بکەین، احتیمام پێ بدەین و داواشمان لە هاوڵاتیان هەیە یعنی هاوکار بن. گلۆپەکان بە بەردەوامی دروست دەکەین، بەڵام منداڵ دێن دەشتێنن ئەو بابەتانە، بەس ئەوانی مەوجود ئەوانیشکان نەش ئینشاءڵڵا لە داهاتوودا هەمویان چاودێری هەیە چارە سەر دەکەین. ئێمە وەکو شارەوانی چاودێری دەکەین، بەس لە بەو حکومەوەی کارمەندمان کەمە، یعنی ناتوانین بە شێوەی بەردەوام لەوێن دەرکارمەندی دابنێن. یعنی لە دەنگی بەردەڕەشەوە سەمیر سلێمان، بەردەڕەش.